ماوەیەکە پرسی لە مەرکەزەتی پارێزەکان بۆ تا باسی میدیا و گفتوگۆی چین و توێژەکان کە هەندێک سیستەمەکە بەباش و دەربازبوون لە قەیران و کێشەکان دەزانن و هەندێکیش بە پەردبوونی ماڵی کوردی ناوی دەبن. سەفی ناگا بە پارێزگای سلێمانی بە پارێزگای هەڵەبجە. بەربژێرێک بۆ ئەنجومەنی پارێزگای هەڵەبجە دەڵێت سیستەمی لە مەرکەزی باشەکانی زیاتر و دادگەری زیاتری تێدا دەبینرێت. بۆ ئەم هەرێمە ئێمە زۆر پێویستە و زۆر زەرورە، چونکە ئەبێتە هۆی ئەدالەتێک لە نێوان پارێزگەکانی هەرێمی کوردستاندا، چونکە ئێستا ئەوەی کە گلەیی دەکرێت کە سەیرەکەین دەبینین ئەم دەسەڵات و حکومەتە زۆر ناشەفافە و ناعادالەتە بەرامبر بۆ پارێزگانەی کەوا لەگەڵ ئەوانین. بۆیە ئەم لامەرکەزیە دەبینین لە زۆر وڵاتێکدا لامەرکەزی هەیە، سەیرەکەین لە ئیدارەدانە لە تەوزیفا، بەڵامێکی یەک سوپای یەکگرتووی هەیە، یەک سیاسەتی یەکگرتووی هەیە، بەڵام بە لەم هەرێمەی ما بە پێچەوانەوە. لە ماوەی دەسەڵاتی کوردی گەلی کورد باجی چەندین قەیرانی دروستکراویاندا و ئێستاشی لەگەڵدا بێت، 50 ڕۆژا موچەخۆران موچیان پێنەدراوە. بەرپرسی ڕێکخراوی هەڵوێست دەڵێت پێویستە حکوومەتی هەرێم خەڵک ئاشت بکاتەوە، ئەگینا خەڵک بێیوا و ناومێدە و سیستەمی لامەرکەزیات هەڵدەبژێرێت. لامەرکەزیەت سیستەمێکی زۆر باشە، بەڵام چۆنێتی جێبەجێکردنەکەی ئێمە کێشەمان لە سیستەمی ئیدارەدانی وڵاتەکە هەیە. ها ئایا هەموو ئەو کەسانی کە تاکو ئێستا ئیداری وڵاتیان بەڕێوە بردووە هەر ئەوانە نین کە دێن سیستمی لامەرکەزیەت جێبەجێ ئەکرێ، بۆیە خەڵک بێ ئەمەل و بێهیوا بووە، بۆیە بێکار لەسەر گۆڕینی ئەم سیستەمە بکرێ بەرەو لایەنێکی باشتر. دواتر هەر سیستەمێک کە زۆرینەی خەڵکی لەگەڵا بوو ئاساییەکە جێبەجێ بکرێت. ئەنجومەنی پارێزگای سلێمانی ئەنگاوەکانی بۆ جێبەجێکردنی سیستەمی لامەرکەزی دەست پێکردووە و پرۆژەکەش لیژنەیەکی نۆکەسی بۆ ڕاستپێدراوە. بە پێی پرۆژەکەی ئەنجومەنی پارێزگای سلێمانی، سیستەمی لامەرکەزی لە پارێزگای سلێمانی و پارێزگای هەڵەبجە و هەردوو ئیداری گەرمیان و ڕاپەڕین پێک دێت. ئامانج لە دروستکردنی لیژنەکەش ئامادەکردنی پرۆژەی لامەرکەزی کارگێڕی و داراییە بۆ سنووری ئەو ناوچانەی لە پرۆژەکەدا دیاری کراوە و ناویانێنراوە. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.